دەزانم ڕۆژێک دەبم بە دارێکی باڵابرز لە پاڵ تاڤگەیەک لە دوورە دەستەکاندا لەسەر لقەکانم هێلا نەساز دەکاتەوە چۆڵەکەیەکی بچووک. باران باڵ و پەڕی دەشۆرێتەوە کاتێک لەگەڵ ئاسمانێکدا دەبێت بە هاوبەشی فەڕین. بیرم دێ پێشتر چۆلەکەیەک بووم هێلانەیکم بوو لەسەر دارێکی باڵابرزدا لە پەنای تاڤگەیەک لە دوورە دەستەکاندا باران پەڕووباڵی دەشۆردم کاتێک لەگەڵ ئاسمانێکدا دەبووم بە هاوبەشی فەڕین.